قسە و باسەکەم لەسەر یەکێک لەو شاعیر و قەڵەم جوانانەی کە بێگومان خاوەنی چەندین بەرهەمی شیعری زۆر تایبەتە و خاوەنی چەندین بڵاوکراوەی زۆر ناوازە و جوانە و هەمیشە بە قەڵەمەکەی توانیوێتی کە چەندین شیعری زۆر تایبەت بنووسێت و قەڵەمێکی جوان بێ لەنێو ئەدەبیاتی کوردی، ئەویش زۆر بەڕێز خاتوو ڕێزان محەممەد. دیارە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە بێگومان یەکێک لە کتێبە هەرە نوێکانی، بێگومان لەژێر ناونیشانی هەناسەیە، لە ڕێوڕەسمێکی شایستە کتێبەکەی بڵاو کردەوە. دیارە چەندین نووسەری دیار خوێندنەوەیان بۆ کتێبەکە کرد و دواتر کتێبەکەش بەخشرا بە بەشێک لە ئامادەبووان. شەشیەم مانگە لە هۆڵی خاک لە شاری سلێمانی کۆڕێکی شیعری بۆ شاعیر ڕێزان محەمەد سازکرا و لە کۆڕەکەدا وێڕای خوێندنەوەی چەندین تێکستی شیعری بۆ ئامادەبووان و بە هاوڕێیەتی موزیسیانان شەماڵ عەبدوڵڵا و کەمال عەبدوڵڵا، هاوکات ڕێزان محەمەدی شاعیر نوێترین کتێبی شیعری خۆی بڵاوکردەوە. پاش ئەوەی لەلایەن کاوە شێخ سەلام و بورهان بەرزنجی کتێبی شیعری هەناسەی شاعیر ڕێزان محەمەد ناسێنرا و خوێندنەوەی بۆ کرا، کتێبەکە بە واژووی نووسەرەوە پێشکەش بە ئامادەبووان کرا.